یعنی ناڵم دوو جار کارەباشیان لێدا. کارەبا نێداوی؟ ئەرێ لێ ئەو نانە دام دەست و شتم هەموو. پاڵەوانی لێیان کارەبان هەلێ گەڕا بە جنەکە ما با باشتر بخۆ هەرەوەندە ئەزیەت یەدای. کەسێک کە جنی لە جەستە و بێ و سیحری لێ کرابێ چۆن ئەڕوات؟ یعنی ئەوە تقریبا من 2 ساڵ و نیو 2 ساڵە بێ پێم زانیوە، یعنی زۆر زۆر شتم بەکارێنە، بەس تا ئێستا هیچیان نەڕۆشتووە. ئێستا هەموو گیانمە لەرزێ. ئێستا قسە لەگەڵ دەکەی لەرزی؟ ئەرێ وەڵا. ئێ کەواتە جنت هەیە. جنەکان ئەگەر جانە دەنجم نەبی تێکەتن. ئەزانم، بەس چۆن ئەڕوا؟ بەس ئەو ملحیدانە تێک ناچن، وەڵا ئەویش تێکەچن، خوا ئاگادارە بە من قەرسە. من شکلیش بەوەندە مخیف نییە، بەس ئەوە جن و ملحید لێ مەترسن. بەس چۆن دەڕوا؟ یعنی من زۆر شتم بەکارێنا، دوو جار، دوو سێ جار کارەبایان لێدان، لێیان دام بە لێدان، شەو ڕۆژ گەم لە قورئان گرتووە، ئیتر نازانم، زۆر شتم بەکارهێنا، چەند جار بای ڕوقیە کرا بە زەیتی زەیتونی، یعنی لەوەچێ دەبە دوو سێ دەبە بەس زەیتم بەکارهێنا. لە کوردستان یان لە ئەوروپا خوشی من؟ لە کوردستان. ئەی ڕووس لە کوردستان خەڵکی بە توانای زۆر لێ خوشتی من، بەڵام وەڵای چوومە زۆر شوێن. یاخە لەوان نەگەیشتە کەسی کووە کە لێی بزانێت. خوشتی من، تەریقە لە ناوچون زۆر هەیە، ئەو تەریقانی کە بەکارت هێناون. تەریقەیەکی تریش هەیە، پێغەمبەر عەلەیهی سڵات وسلام کە دوعا کە اللهم اغسلنی من خطایا بالثلج والماء والبرد، شەیاطین بە ئاوی سارد تێکەچن زۆر. وەڵا ئەوەشم بەکارهێنا. بگربایە و پڕی بووها سەهۆڵت کردبا چووبای دەناوی. ئێ وەڵا بەکارم هێنا. ئای سبحان الله. 2 ساڵ زیاتر، یعنی ناڵم دوو جار کارەباشیان لێدا. کارەبا نێداوی؟ ئەرێ لێ ئەو نانە دام دەست و شتم هەموو. پاڵەوانی لێیان کارەبان هەلێ گەڕا بە جنەکە ما با باشتر بخۆ هەرەوەندە ئەزیەت یەدای. ئەرێ وەڵا. خالد گەردی، مامۆستا خالد گەردی جا چێ ئەوە مەجای دەبێ. لەکوێ لەکوێ؟ مامۆستا خالد گەردی لە هەولێرە؟ چێ؟ مامۆستا هێمن لە کەلار، مامۆستا هێمنیش لە کەلارا هەیە، خالد گەردی لە هەولێرە، مامۆستا عومەر دارەتوش. مامۆستا عومەر زۆر قەڵەباڵە، باوە ناکەم دەمە جالیان هەوێەوە. علا كل حال بۆ خدای خوشەکە من دەکەم برای خۆت بووی تایە شتێک بە شتێک کە، بەڵام بەخوا مەجالیشم نیە، واز لەو شتانە هێناوە. من حاڵی بووی شەیاطین زۆر سەختە کارن زۆر وە زۆریش لاوازن خوشکی من، بەس یەقین بەخوا بەهێز بێت دایمەن. ئەوانە زان ئەگەر تۆ ترسەی. وەڵی ناترسم، الحمدلله، بەس. ئەی ڕووسکی بێ تۆ جێ برای خۆت، خوای میهرەبانە فەرمووی ومن يتوكل على الله فهو حسبه. باوکە جاری وایە خۆم پێ پیشانە دەن، لە دەرەکەون لە دوورەوە ناوێرن تخۆن بکەون، لە دوورەوە بانگێک ئەوای لێکە بەکسە هەڵکەن سەر کسەر بێت و هەوا بوو نابێ. ئەمن حالی بووی ئەو وندە ترسەنۆک ئەو جار بۆیە ئەنم خوشکەکەی من بەبێ ئایەت کورسی مەخەو، زەیت زەیتون بەکار بێنە، خۆتی پێ چەورکە و دائیمەن ئەگەر تێکەڵ ناو پیاوان نابی، تێکەڵ ناو پیاوان نابی، مسک بەکار بێنە. ئینسان نۆ کونی هەیە، لە هەر نۆ کونەکان مسکی ئەسلی هەیە، بەس گران، مسکی ئەسلی بەکار بێنە، ئەمە هەر ئەیان سووتێنێ. وە ڕقێکشمان دانەوە سعاتێک کوشتێکە بکە ناو گوێچکە تا چەند ناڕەحەت بی دڵت خۆش بێ، دوو بارێک و سێ بارێک و چوار بارێک گوێت لێ. خوشکی من، ئەوانە بێزارە بن، واز لێ دێنن. وەڵا ڕقێ زۆر زۆر گوێم لێ گرت، میسک بەردەوام بەکارێنم. هەر ئەوەندەی لێ ئەزانم. دیارە خوا سبحانە وتعالی دێ پلە و پایەت بەرز کات لە قیامەتە. خوشکەکەی من، ناکرێت وابێ وەکو ئافرەتێک کاتە لای. بۆ عەمرەش چووم هەر. بە عومرە نییە خوشک، بە عومرە نییە. یعنی زۆر کەس. لەناو عومرە خەڵکم ئەبینی ئەبورانەوە، خەڵکم ئەبینی تێکەچوون کەچانەوە کەعبە ئەکەوت، ئەمزانی هەموو جنیان هەیە، ئەوە نییە خوشکم. علا كل حال خوشکی من هەرچی پێم بکرێ لە خزمەت خوشکی خۆمە، بەس بەخوا من ئەوەندەم پێکرێ زیاتر نییە. ئەوەی کە پێم گوتە و شتانە بکە و بزانە برایەکی خۆ یەکلاکەرەوە. دایمەن تەماشای عەقیدەیان کەن ئەوانەی ئەچنە لایان. هەر کەسێک گوتی موالیدت چەنە، ناوی دایکت چیە، تێی هەڵدا، ئەمە مەلا نییە، ئەمە ئیشی سحرەکە، هەر بەخۆ ئیشی سحرەکە. خۆتان نەخەنە داوی ئەوانە ئینشاءاللە. کە دەنی برات ئازا خوشکی من، هەر ئەوەندەم پێ ئەکرێ. یا ڕەبی داواکارم، یا الله بە ناو پیرۆزەکانت، خوا تۆ گوێت لە دەنگمانە، خوایە ئەمان بین ئاگاش لە حالی ئەو خوشکێ و ئەمسالی ئەو خوشکە، خوا شفایان بۆ بێن. خوایە ئەمانە عەبدی تۆنن هەر تۆ ڕێگەت داوە بە مەخلوقی ترا کە ئازاریان بدەن یا اللە اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم اللهم انا نجعلک فی نحورهم ونعوذ بک من شرورهم یا اللە خوشکی من هەر ئەوەندەمان پێکرد دوعای بۆ بکەین بەڵکە اللە سبحانه وتعالی دوعای عەبدێکی گوناحبار قبوڵ بکات. گەدەمان ئازاد. خۆیان ڕازی خوشکم خۆن ڕازی بیان.